ژن چەندە دەوڵەمەند بێ ناخی خوا وای دروست کردووە هێشتا پێی خۆشە پیاوێک هەبێ دیاریەکی بۆ بکڕێ یانی ژنەکە خۆی چەندە سەرمایەدار بێ موچە خۆری گەورە بێ هێشتا ناخی چاوەڕێی ئەوەیە پیاوێک کە مێرد و حەڵاڵی خۆیەتی بێتەوە دیاریەکی بچوکی بۆ بکڕێ. جلوبەرگێکی بۆ بکڕێ، سەرپۆشێکی بۆ بکڕێ. ئافرەت چەندە بەهێز بێ، بۆ نموونە مانع نییە پلەیەکی سەربازی لە وڵاتا هەبێ لە بەشی ئافرەتاندا، هەموو سەرشانی نەجمە و داڵ بێ، وەڵڵاهی هێشتا پێویستی بەوەیە لە ناخا لە پەنای پیاوێکی بەهێز و پیاوانەی پیاوانەدا بێ لە ماڵەکەیدا. ئافرەت چەندە بۆ خۆی دکتۆر بێ، بۆ خۆی نەشتەرگەری بکا، چارەسەری نەخۆش بکا، هێشتا چاوەڕێیە کاتێ کە سەری دێشێ، پیاوەکەی حەڵاڵەکەی دەستێ بخاتە سەر نێوچاوانی و سەری بۆ بشێلێ و دەست بە سەریا بێنێ. ئەمە سروشتی ئافرەتە پێویستی پێیەتی. بەخوا بە پێچەوانەشەوە پیاویش چەندە قارەمانی دەرەوەی ماڵ بێ، چەندە قسەزان بێ، چەندە کێشەی خەڵک حەل کا، چەندە خەڵک ڕێزی لێ بگرێ، هێشتا ناخی پێویستی بەوەیە ئافرەتێک بە زەردەخەنە، بە ڕێز و حورمەت، بە چاو و دەموچاوێکی کراوەوە بەخێراتنەوەی بکا، ئاوێک چایەکی بۆ دانێ، دەست بخاتە سەر شانی و دەست لە ملی کا. پیاویش پێویستی بەوەیە ئەگەر قارەمانی مێژوو بێ لە دەرەوەی ماڵەکەی خۆیدا. بۆیە کاتێ پیاو پیاو بوو و ژن ژن بوو، ئەم دوانە سوودمەند دەبن لە یەکتر. بڕواتان هەبێ دەبنە تەواوکەری یەکتر و ژیانێکی زۆر خۆشبەختانە بەسەر دەبەن. زەمەنی پێشوو کە خەڵک دەڵێ ئەم هەموو تەڵاقە نەبووە، خانووەکانیان وەکو ئێستا بوو؟ ئۆتۆمبیلیان هەبوو؟ ئەم کەلوپەلە جوانەی ناوماڵیان هەبوو؟ پیاو و ژن ئەم جلوبەرگە ڕازاوەی ئێستایان هەبوو؟ ئەم زێڕ و زیوەی ئێستا هەبوو؟ نە بەخوا حیچی نەبوو. بەڵام بەس خێزان بەوەوە مابوو پیاو بەڕاستی پیاو و مشوورخۆر بوو، ژنیش بەڕاستی ژنیەتی خۆی لە ماڵا بۆ مێردەکەی دەسەلماند. بۆیە بەیەکەوە بەختەوەر بوون، هەیە دە مناڵی بووە، هەیە دوانزە مناڵی بووە، هەمووشیان چوونە ماڵ و خێزانی خۆیان و خێزانیش هەڵنەتەکاوە و قەدر و حورمەت هەر ماوە، گەورە و بچووکی لە ماڵا ڕەچاو کراوە.